صحابي يعني أنا نت حمزة محمد لجلايا بحمزة أي النازي حمزة من لجلايا اللي بدرا جورترين اه كردو حمزة أم روسر كوتن بدس يا ما اه بدس يا ما بيشكزن هني يعني بهجورية بوعي ايه لسر حمزة أو أيك كل هكاري شيدبوني حمزة كخوي جورح حمزة يبردوا بووي ايه بفرمي بفرم اه نصرته خوايا حمزة وفلانو في سرنا هني ايه ايه أما يك دوو هەم تا بیسەلمێنێ بۆ هەموو دنیا پێغەمەری خواستسان سرلم خۆشەویستترین مامەی ئەکاتە فیدایی بۆ ئەو داعرو و بانگواازە. ئا ئەمڕۆ ئەوترێ فڵانە سەرکردە ماڵ و مناڵەکەی لە ئۆتێلی پێنج ئەستێرا ئیسراحشن و میلەکەیداوەکوشت ئەوە دکە و ئیسیل هەنیش کورا جگەرگۆشە زۆر خۆشەویستەکانی نەکدانە ەکسانی بە یەکۆدا شەید بوون. کەواتە ئەوە میزداقیەتی قائید دەرەخە ئەوە ڕاستی و سەرڕاستی و پەیام درروستی قائید و سەرکردە پیشەدا بۆ ە خوای گەورە حەمزە ئەباتەوە تابی سێنێ بۆ هەموو خەڵکی شاری مدیینە کە پغەمەری خواسەانسەلم جوانترین خۆشەویستترین بە قووەترین نازارترین مامی لە دەستدا حەزەی مامی فێغمەری خوا تا و کاات گەنجوە ژنیشی نێناتا ژنیشیێناەوە، ژنی نەبووە. بۆیە تا پغمەری خوخوا سوسلم ئەگری ئەفەرمێ هەموو کەسێک بۆ شیدەکەی خۆی ئەگری چونکە یادیکی هەیە یا خوشکی هەیە یاژنی هەیە، یا منالی هەیە، حمزە نەدایکی هەیە، نەخوشی هەیە نەژنی هەیە کەس نێبووی بگری، تا سەحاب ئە فەرمونون کە ئەم قسە لە پغەمەریخوای بییسن ئاچون بە خێزانەکانی ئە فەرمە فەرمنەرن تا عزیەک ساسکنن بۆ بۆ حەمزا بۆ ئەوی کە پێغمەری خوش ئەوەندە بێت تااقت نبێت. باشەکەوابێ حەمزا شەید بوونی ئەوە دووڵ دوو گۆشەنیگا کە زۆر زۆر گرگە کە ئێمە لەسەری ڕاستین ئەوە دووە سێ هەم، یکێک لە عولەما فرەرون بۆچی پێەمەری خواستواوسلم زۆری پێ ناخۆش بوو کە حەمز شعید بوو. حتا ئەونی پێ ناخۆش و فەرمووی وعددبێ تۆڵاو بکەمەوە لەسەر شەیدکردنی حەمزە چونکە بەغەدر شەید کرا. حەمزە پاڵەوانێک بوو هیچ کەسێک نتوانی ڕوووبە ڕووی جەنگ بکە. بەڵام ووحشید لە دوورەوە. زور لدوره ورمك يتيا قلتو ليا حتى لهنيك مجنوس سفر من لبشتو وليداوا لبشتو وليداوا ني نيورا نيو رو حتى الروب الرش رمك او اندا سامي هبو او اندا هيبتي بو بغدر شي يتكراو بويا بيغامري خاصا نوصل بينا خو ولاو كاتا انا لو سرد جنك ابي شهمي الروبو بيت كسيك بو جو رشيد بكرا بغدر حسابو يعني بغدر شي يتكراو بوة في غماري صلى الله عليه وسلم زور زور بلاء قرز بوة في غماري خاص زور بلاء قرز بوشونك مشهور كان تمثيلي جستي كراوة حمزة إمامي في خوا خا كراوا صلى الله عليه وسلم لبروا شديد بوني حمزة أجرته ام خالانا تاوكو مسلمانش زائر حماستيان بدرز بيه وتاوكو أم سركوتناني بدعاء بدعاء كادن إتر نبي تمالي هيك كسيك بەڵکو هی خیپەروەردگارە و بەسه کەسی ترنیە، یعنی سریکە هەموو سەرکەوتنانە کە دوای موسڵمانان بەدەستێنێ ناوە بزانە لەکووە ئەوترێ فڵانە کەس نەبووە ترم سەرکەوتنت نەهات نەخێر. ئللا خی پەرردگار نسرڕەتەکەیداوە و نەسرەتی موسڵمانان لە هەموو سەردەمەکانە هیخوای پەروەردگارەش نەکی شخصەکان.